جێبەجێکردنی سیستمی بایۆمەتری موچە لە هەرێمی کوردستاندا دەرگایەکی گەورەی بەڕووی گەندەڵی ناو دام و دەزگاکانی حکوومەتدا داخست. موچەخۆران بەم هەنگاوەی حکوومەت دڵخۆش بوون کە نیەتی چاکسازی لێدەبینرێت. ستایشی قوبات تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەت دەکەن کە خاوەنی بیرۆکەی پرۆژەکەیە. سوپاسی حکوومەتەکەین بە تایبەتی جەنابی کاقوبات کە هەستا بە ئەم سیستەمی بایۆمەتریە. ئەم سیستەمە لەوانەیە تەبعاً ئەبێتە هۆی نەمانی دوو موچەی و بندیوار و ئەم شتانە، ئەمە قۆناغی یەکەمیەتی و قۆناغی دووەمیشی هەر ئینشاڵا بێتە هۆی قۆناغی دووەم بۆ نەمانی پاشەکەوت، بۆ نەمانی پاشەکەوتی موچە و لە ئیتر لەوانەیە کە ئەمە شەرە بێتەوەی کەوا ڕقم حسابیەکمان هەموو موچەخۆرێک بتوانێت ڕقم حسابی خۆی موچەی لە بەنقەکان وەربگرێت. قۆناغی یەکەمی سیستمی بایۆمەتری بە تۆمارکردنی ناوی موچەخۆران دەستی پێکرد کە ماوەی 8 مانگی خایاند. لەو پرۆسەیەشدا زیاتر لە 200 هزار ناوی زیادە لە لیستی موچەخۆراندا دەرهێنرا و دوو موچە و سێ موچەیش نەهێڵرا. قایمە موچە ئەبەسری ڕێکەخرێت تەرتیب بکرێ ئەمە کێت لژنە. لژنە ڕۆ تەوزیعەکە هەندە جار هەیە بەو شتەوە نادێتە خەڵکە. ئەگەر ڕۆیشتە سیستەم ڕۆیشتە نیزام بەنقی خۆیەوە ئەو کاتە کەسێک ئەزانێ موچەکەی چنێکە حیسابێک هەیە. هەموو پاشەکەوتەکانی ئەخرێت ئەوێ بووی ئەزانێت چی چەند پاشەکەوت هەیە. عادەتی مۆوەزەفین زۆر زۆر مهمە کەمە بۆ ئەکلای کردەوە. بۆ نمونەی ئیساکە من عادەتەکەم کە دیارە ئەزانم چەند مۆوەزەفمەیە. ئەو سیستەمە مانگانە ئەینێرم بۆ بایۆمەتری. بایۆمەتری لێو تەزدیقم بۆ ئەکات ئەمجا مۆشەمەدەن لە گەنجینە. یعنی ئەبێت تەتابقێک هەبێت. پاش سەرکەوتنی قۆناغی یەکەمی سیستمی بایۆمەتری قوبات تاڵەبانی قۆناغی دووەمیشی ڕاگەیاند کە بە پێی پرۆژەکە لەمەودووە لیستی موچەی فەرمانبەران بە ئەلیکترۆنی دەکرێت و موچەخۆریش حیسابی بانکی تایبەتی دەبێت. ئەم پرۆسەیە بەلای موچەخۆران و هاوڵاتیانەوە هەنگاوی کردارییە بۆ نەهێشتنی گەندەڵی و بەدامەزراوەی کردنی دەسەڵات لە هەرێمدا. سامان کەریم، کورد ساد نیوز، کفری.